سلاو لەم وانەیە باسی بەکارهێنانی پارامیتەرەکەی. باشە ئێمە خوێندمان ئەمانەمان خوێندوان پیانەوتێت پارامیتەر. باشە ئەمانە سوودیان چییە؟ ئێمە بۆچی بەکاریانەهێنین؟ بۆچی خوێندمان پارامیتەر سوودەکەی ئەوەی ئێستا بۆ نمونە من لێرە داوای دووڤارێ بڵم کردووە بۆ نەسە من لێرە با من بیکەم بە ئینتیجەر داوای دوو ئینتیجەرم کردووە لێرە ها تومە دوو ئینتیجەرم بۆ بنێر لێرە کە دوو ئینتیجەرەکەی بۆ ناردم من ڕیتێرنی چیەکەم؟ ڕیتێرنی سەمەیشنی نێوان ئەم دوو ژمارە ئەەکەم. باشە بۆ نەڵێم ئێکس کۆکردنەوەی وای ئێستا گەرم من بێت و لێرە پرینتی سەمەیشنی نێوان دوو ژمارە بکەم وەکو حاسیبەیەک وەکو سەمی بۆرممونە من لێرە ئێست بە ئارەزوی خۆم نرخ داخل ئەەکەم بۆ ناڵێم 4 و 5. باش ئێستا ئەم مێسۆدە کە من پرینتم کردوەوە چیم بۆکە؟ 4 و 5م بۆ کۆکاتەوە. ئەگەر ئێستا من پرینتی کەم 4 کۆی 5 ئەکاتە چەند ئەکاتە نۆ نۆی بۆ پرینت کردم. ئەمە سوود ئەبینی بۆ نە وەکو نمونەیەکی وەکو حاسیبە ئێمە سوودی لێوەرەگرین پارامیتەر کە لە ئێرەیە من مێسۆدێک ئەناسێنم دوو پارامیتەری بۆ ئەنێرم لە هەر شوێنێکا من ئەم مێسۆدەم پێویست بوو با یەکەم و ئەو ئیشەی پێیەکەم. یعنی پێویست ناگا من چەند جارێک بێم سەمەیشن لە هەر شوێنێکا پێویستم بە سەمەیشن بوو بێم ئەم چۆنەڵی ئەم ستەیتمێنتە دابنم. هەر کاتێک پێویستم بوو مێسۆدی سەم بانگەکەم. هەر کاتێک پێویستم پێی بوو ئەتوانم بۆ نمونە ئەگەر لە حاسیبێکا پێویستمان پێوێت بۆ نە پێویستم بە لێدەرکردن بێت لێرە مێسۆدێک دروستەکەم بۆ لێدەرکردن. باشە هەرکە پێویستم بەوە بوو دوو ژمارە لێک دەرکەم. باشە مێسۆدی لێدەرکردن باەکەم. هەر کاتێک پێویستم بە کۆکردنەوەی دوو ژمارە بوو من مێسۆدی کۆکردنەوە باەکەم مێسۆدی یا فانکشن. باشە ئێستا تێگەشتین کە ئەم پارامیتەرانە سوودیان چییە؟ من لە شوێنێکەوە بە ئارگومێنت نرخەکانی بۆ نێرم و لێرە بەکاریە هێنمەوە. ئەمەش ئەموانی وادارم تێگەشت من هەتاوانی داهاتوو بەخواتان ئەسپێرم خواتان.